خاڵی کی تر کە گرنگە دایک و باوک، ئینجا لێرە ڕۆڵی دایک و باوک، دایک و باوکش بەڕاستی ئەبێ بە خۆیانە بچنەوە. تەلەبە بۆ خراپە بەشێکی پەیوەندی بە دایک و باوکەوەیە. مۆبایل فریە ئێ نابێت. ئەنتەرنێت 24 سەعاتیە هینە شەریگەی ناسایە نابێ ئەنتەرنێت لە ماڵیان لێ ببڕێ گەر ئەنتەرنێت بکوژێتەوە یەکی شەو باوکی زاڵم کوڕی ناردووتێتی بڕۆ ئەنتەرنێتم بۆ بکڕ ئاخر یەکی شەو بۆ چیتە ئاخر تۆش ڕەبتت هەیە بە قەمەڕ سناعیەوە ئاخر تۆ جێگری جێگری بۆ نمونە ناسا و ئێف بی ئای بڵێی با ئەنتەرنێتم لێ نەبڕێ یاکی شەو ئەمە دایکەکە گێڕای ئەڵێ دکتۆر تەسەوری ناکەی باوکەش وەستا بوو وتی ئەوە خۆی شایدە یەکی شەو مناڵی ناردووە ڕاکە لەو مارکێتە تا دوکان ماوە بڕۆ فاستینکێکم بۆ بکڕ بڕۆ نازانم چیم بۆ بکڕ کەواتە ئەوە هەڵەیەکی گەورەیە هەڵەیەکی زۆر گەورەیە ئەوە من و تۆین دەستمان تێناچێ کەواتە دوای دوای ئەوەی کە ئیش لەسەر ئەوە بکەین کە قوتابیەکە بەڕاستی خاڵی دوای ئەوە کە گرنگە و پێم خۆشە دوای ڕای و بیر و بۆچوونی جەنابتان دایک و باوکەکەش کێشەی ژن و مێرد هەیە مناڵەکە بۆیە خراپ دایک و باوکەکە فرە میوانن بۆیە مناڵەکە خراپ ئەم دایک و باوکە لەو جۆرەن میوان ماڵ خۆیانن خوشکم ناکەونە ماڵ باوک بەردەوام خەریکی تەراتێنێتی ژنیش هاکە عابای پێچایەوە با بڕۆم سەرێ لە باجی فڵان بدەم ئەڵێن دانی پڕ کردۆتەوە ئاخر دان پڕکردنەوە سەردانی بۆ چیە ئەی هاوار دە داسرا کێ ئێ داسرا کێ کچەکەت ئیمتیحانیە کوڕەکەت ئیمتیحانیە دە داسرا کێ ڕۆڵە گیان مەفروزە تۆ بەخێر نا گیانت سێی عەسر بڕۆشتیتایە مادام سەیارەتان هەیە 4:30 لە ماڵ بوویتایە 5 لە ماڵ بوویتایە لە سەعات 6ەوە بە دیار مناڵەکانەوە دابنیشی میوەیەکیان بۆ حازر کەی شەربەتێکیان بدەیتێ چایەکیان بۆ حازر کەی ژوورەکەیان تەرتیبات بێ باوکەکە ئەڵێ کاک تۆ گیان مناڵ چۆن بخوێنێ ئەڵێم بەڵێ ئەڵێم بۆ ئەڵێ مناڵ گەورە بووە لە من ناترسێ ئەڵێم ئێ ئەڵێ باوکیان ناکەوێتە ماڵ هەتا عەسر و مەغریبە خەریک ڕاوە دینارە، دوای مەغریبیش ئەڕوات بە ناوی کافتریا و بە ناوی مارکێت و بە ناوی باخ و بە ناوی فڵان دوانزە و یەکی شەو دێتەوە لەبەرئەوە ئەڵێ شتێک نییە ئەم مناڵانە جارجار چاویان لێ سوور کاتەوە یان قسەیەک و نەسیحەتێکی باش و چاکیان بۆ بکە هەتا ئیستەش دەبیرمە لە لە شوێنێکا لە مەجلیسێکان کچەک ئاوی دایکەکەی وت کاک تر خۆم شەهادەدارم ئەوی ئەڵێم بخوێن ئەڵێ چی ئەی خۆت بۆ نەتخوێن ئەوی وتی هیچ وەڵامم پێ نییە مناڵی ئێستا ژینە یانی حەیابەرێ نەگبەتە قسەی پێ ئەی ئەڵێم ڕۆڵە باش بخوێن با دەرەجە بێن ئەڵێ دایە ئەگەر ئەوەنە عەقڵت پیاشکەی خۆت بۆ نەتخوێن وتم پیاوەکە دەوەرە تۆش قلە شەهادەیەکە تێیش نەبێت تۆ نەسیحەتیان بکە ئەوە تا جوابی منە دەنەوە ئەو تا من کەم تا زۆر بکەنە کونەوە.